سڵاو هاوڕێیان، من ئاکۆ شارۆشی شعرێکی خۆمتان پێشکەش دەکەم بە ناونیشانی مرۆڤ و شەڕانگێزی. ئەی مرۆڤ خەلیفەی هەسارەی زەوی، بۆ دنیا سەری بڵند مەکەنەوی. ئەی مرۆڤ خەلیفەی هەسارەی زەوی، بۆ دنیا سەری بڵند مەکەنەوی. هەم کائین و هەم خەڵاتی سەرسەختی، هونەری هەرە جوانی سروشتی، هونەری هەرە جوانی سروشتی. ئەی مرۆڤ بۆ گەردوون ناسنامەیت و پێناسی، ئەرستۆ وتەنی گیانەوەری سیاسی، ئەرستۆ وتەنی گیانەوەری سیاسی. بە قەولی فەیلەسوف مارکسی، لە کۆمۆنی سەرەتا لا شەڕ بووی، لە موڵکی تایبەتا خووشڕ بووی. لافی زاڵبوون و بەهێزی، ستەم و نەریتی شەڕانگێزی. لافی زاڵبوون و بەهێزی، ستەم و نەریتی شەڕانگێزی. ململانێ سەر دەردێنێ، کۆیلە بە دوای خۆیدا دێنێ، کۆیلە بە دوای خۆیدا دێنێ. بێ کرێکار کاری وەستا وەستاوە، دەستی بێگاری کۆیلە و چەوساوە، لە باڵای هەڕەم و قەڵا و گرد و ئەشکەوتە دێرینەکان نەخشاوە، لە باڵای هەڕەم و قەڵا و گرد و ئەشکەوتە دێرینەکان نەخشاوە. لە سینەی مرۆڤدا توندوتیژی، لە سینەی مرۆڤدا توندوتیژی غەریزەیە وەک سێکس و خواردن و خەو، غەریزەیە وەک سێکس و خواردن و خەو. دنیایان کردە شانۆی خوێنڕێژی، دنیایان کردە شانۆی خوێنڕێژی. سەدامەکان، ستالینەکان، هیتلەرەکان، بێشک ترسە هۆکاری شەڕەکان. ئاکامی ستەمی سەپێنراوە، مرۆڤی ساریزم و چەپێنراوە. ئاکامی ستەمی سەپێنراوە، مرۆڤی ساریزم و چەپێنراوە. لە ژێر دەمامکەوە خۆی لێ ون دەبێ، ماسۆشی بە باڵایدا دەگەڕێ، بە دوای منی باڵادا دەگەڕێ، بە دوای منی باڵادا دەگەڕێ. دەرهەق بە شۆڕشی سپارتاگۆس، ئیمپراتۆری ڕۆم قەتڵ و عامی کرد، ڕۆم شکا شۆڕش بە دەردی شامی برد. دەرهەق بە شۆڕشی سپارتاگۆس، ئیمپراتۆری ڕۆم قەتڵ و عامی کرد، ڕۆم شکا شۆڕش بە دەردی شامی برد. ئەو گیاندارەی بە دەستی مرۆڤ گیانی دەبرێ، لە ژینگەی شاخ لە دارستان ڕاوی دەکرێ. بەم کۆستە ژینگە تووشی بەڵا دەکرێ، وەک گوڵ لە گوڵدان تەلا دەکرێ. ئەو گیاندارەی بە دەستی مرۆڤ گیانی دەبرێ، لە ژینگەی شاخ لە دارستان ڕاوی دەکرێ. بەم کۆستە ژینگە تووشی بەڵا دەکرێ، وەک گوڵ لە گوڵدان تەلا دەکرێ. وەک گوڵ لە گوڵدان تەلا دەکرێ.